دواخستنی لیستی موچی کسوکاری شهیدان و انفاکراوان لهرمی کردستان نگرانی کسوکاری شهیدان و انفاکراوانی دوری گرمیانی لیکوتوتوا کسوکاری شهیدان و انفاکراوان لدوری گرمیان رخنی تند آراسی حکومتی هرمی کردستان دکنو آماجه بودکن کدبو لریزبندی لیستی موچه دا وزارتی شهیدان و انفاکراوانی حکومتی هرمی کردستان یکم وزارت یا خود دوم وزارت بوایا اما معاش این بخلق ای بود دور روش پیش جاجن ناین بود دور روش پیش جاجن ناین يعني واتا معاشين بخلك اي بو خويان كوري خويان باوكي خويان نانير نبيشي او سنغرانا تا كوريان بكوجيرتو خويان بكوجيران تا بزن معاشي شيدان شونا اواش معاشين بخلك اواش معاشين بوارسي شيد اواش معاشين بمالومنالي شيد او معاشين بجني شيد او معاشين بدايتشي شيد او معاشين بخوشكي دي بخوشكي شيد بيش مركز شيد ببيع اوان پوز دیبنو خوان به عرض عزراتی صاحب زانن اواش معاش بیان به خلقکا ها لخلق لسعادی کی شو بیت بو ایرا او معاش بنا زلمتی ابو داوتو زلمتی ابو برینار بو ساسری له پنکا حکومت گوتی کی نه حکومت عقلی نه حکومت گون رابیو یخرګه نارخونی نه خو بخورینه اگر مو خو دنیا بیت خلقکا چون او دوا کری او جیر خور به ایت فقط جیر خور خو گون نه نه کزو کاران فالگان مرشی غریبان انفروشته حتی دسترسی فری حضور و خلق که ایت تعذیب و خلق ایدن ای حال که بی خلق کردی خلق نخونی نه ما خوب بخوری نه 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 آو ما یه مل کی و لشوا هاتین او حال من هن عریم چینه بر آین نجیرو نخوشین هن عصم نیه فقرات ما ای تو خوا اما حالا ولی اما حال نی کسوکاری شهیدان و انفاکراوان آماجیان باوش دکرد کوان لە درەنگانێکی شەوی ڕابردووە تاوکو بەرەبەیانی ئەمڕۆ تاوکو گەیشتووەتە نزیک بە کاژێر دوانزەی نیوەڕۆ لە چاوەڕوانی وەرگرتنی موچەدان بۆ ئەوەی بتوانن قەرزەکانیان بدەنەوە یاخود نانی جەژنی پێ ئامادە بکەن هاوکات هەر بەهۆی قەرەباڵخییەوە چەندین کەس دەبورانەوە بڕۆ ژوورەوە کە کاتێ یەکێک تێدە دەرەوە سەیری کە بزان جلەکەی ئەڵێ بارانەوە سەر ئێباریوە بۆچی لە پێناو چییە وەڵا سەعات پێنج هاتم و دای ساتەی سە چوومە ماڵە خەریکم بێژ محانم گەرگە بۆ خۆتان وقتو بیاوش کن ای موچا آدریت اگر خلق اختیاج نوی ایسا تی آوا اگر تقوی ایسا چوار روش لبو بر بدری ایسا آوا خلق او سفل دی کل سر و یا کسو کاری انفال کراوکان مستفیده بین لی لبرو دنیا گرم و روشون سفل دکا ایش ناکا ولان کوی سفل دکانی خواین هموی ایش اکا تنانا سیه پنکش او سیه پنکش مفروض با کسو کاری انفال کراوکان ایش بکا لسر و ایش ناکا کمتر خمن لە چاکردنی ئەو ئامێرانی کە بۆ کەسوکاری شەید وانفال ئیشەکە کەمتر خەمن لە چاکردنی من تەلەفونم بۆ قایم خام کردووە تەکلیفی لێ کردووە لە مدیر تەلەفونم بۆ کاکسلاخ وێخا کردووە تەلەفونی بۆی کردووە تاکو ئێستا بەدەمی ئەو داواکاریەوە ناتون کەسوکاری وانفال کراوەکانی لەسەرەوە دەنکە دەنکە لێیانە بوورێتەوە تاکو ئێستا ناتونە چارەسەری بکەن ڕێگا هەوڵیدا لێدوان لە بەڕێوەبەری بانکی کەلار وەربگرێت لەسەر ئەو قەرەباڵخەی کە دروست بووە و ئایا نەدەکرا جێگەیەکی دیکە تەرخان بکرێت بۆ دابەشکردنی موچە بەڵام بەڕێوەبەری بانکی کەلار لێدوانی نەدا بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان